Sultan Libya Ramna Brusley akhir bin bu video gini lena kanala gola video yarışmanda başlaştı New Gen Yari GTV online de ke taza dönü bu ziyad bu avis motor reguyariye ku kalupal yaka la video runta da ke no chuan bu tuan yana desk ke tu saragan ichano chuan lagal mana ben wala yakam stakaruni da gola video motor re ku debinin شتێکی زۆر جوان و تازە لە یاریەکەدا ئێستا ئێوە دەتوانن بیکڕن بەڵام پێشەوەی بیکڕن بۆ تا نەکراوەتەوە بێت ئەنلوکی بکەن بەڵێ ئێستا وەکو دەبینی ئێمە دەچینەوە سی لێجێندەری ماتۆڕەکەی تیانیەوە کە تازە هاتووە پێویستە ئەنلوکی بکەین بۆ ئەوەی ئەنلوکیشی بکەی پێویستە یاریەک بکەی و یاری نوێ تازە هاتە ستارت بکە بچوە سەر ئۆنلاین بڕۆ سەر جۆب ئینجا پلەی جۆب بکە ڕۆکستار کرێدت اینجا بڕۆ سەر ئەدڤێرس دیمەوت دواتی دەچێتە سەر ئەمە وەرە خوارەوە تاکو دەگەیتە سەر دێدلاین یەکێک لەم بەشانەی هەڵبژێرەوە کەیفی خۆت کەیفی خۆت هەر کامنی هەڵدەبژێریت هەر یەکە بۆ شوێنێکی جیاوازی هەیە ئەمە یاری نوێ یاریەکی خۆشەوە هەروەها دەبڵ ئار پی و مەنیە پارەی زۆری شتیایە دەتوانن ئێوەش بکاری بێنن وەڵای سایمان دێ ئاوڕێوە ئینڤایت دەکەین و دەست پێ دەکەین دەگەڕێنەوە لاتە بەڵام ڕێن دوایەوە ئینڤایتیانان کردهاتنە ناو یاریەکە ئێستا یاریەکە دەست پێ دەکەین گو دەبینە ئەمە جلە نوێیەکەی ئەم نەم کەلپە لەم پێیە ئەمە شاوڕێکانمانن ئەوان شاریەکە و ڕەنگێکیان پێیە ئەم یاریە چوار کەسیە بێت بە چوار کەس بکەین ئێستا یاریەکە دەست پێ دەکەین بەڵام ئەم یاری وەکو وتمان یاریەکی زۆر خۆشە دەتوان لەگەڵ هاوڕێکان تا بژێن و هەم پارەی زۆرە هەم یاریەکی خۆشە هەروەها لێرە دا یەکەم جار بۆم یاریە دەکەم لەبەرەوە زۆر بەباشی یاریەکەم نەداکرد و زۆر خراپ بووم لێی جا یاریەکە ئەوەیە خۆت ماتۆڕەکەت لە پشتەوە تیشکیەکەیە ئەگەر ئەو تیشکە هاوڕێکانت بدەن لێی ئەمرن خۆتیش بدەی لەو تیشکانە ئەمریت بەڵێ ئەوکو دەبین ئەمە ماتۆڕەکەیە و کەلپە لەگەمانە و ئەوش یاریەکەیە یەک ڕاوند لەم یاریە بکە تر ماتۆڕەکە و کەلپە لەگەت بۆ ئەنلوک دەبێ و دەکرێتەوە یک راوند که اگر بی دۆڕێنێتیش خەیناکە دوای ئەوەی راوندەکە تەواو کرد ماتۆڕەکەت بۆ دەکرێتەوە و دەتوانیت بیکڕیت سە ئێمە لەم یاریە یان یاریەکی زۆر خۆشە هەروەها پارەیەکی زۆری تێدایە خۆم دوێنێ نزیکەی 400 هەزارم پێی پەیا کرد بەو یاریە هەروەها بە ماوەیەکی کەمیشەو پارانەت دەست دەکەوێت توانی لەگەڵ هاوڕێکان تا بیکەیت ئەگەر پێویستیت بە پارە بوو هاوڕێکت بێنە بە دوو کەسی یاری بکەن هەندێکی بە دوو کەسی دەبێت و هەندێکیشی بە چوار کەسی دەبێت دوو کەسی یاری بکەن و هەر ڕاوندێک یەکێکتان بیباتەوەی تر پارەیەکی زۆرتان دەست دەکەوێت لەوانەیە لە مای ساعتێکدا 300 400 هەزار ئەو ناوەتان دەست بکەوێت ئەگەر زۆر یاری پێ بکەن ئەمیش پارەیەکی زۆر باشە شتێکی زۆر مهمە بەڵێ دوای ئەوە یاریەکە تەواو بوو ئێستا ئێمە لێرەوە دەست پێ دەکەین لێرەوە فریمۆ دەکەین هەر یەک ڕاوند یاریمان کرد لەبەرەوەی درێژەی پێ نەدەین و پیشانتان بدەین کە ماتۆڕەکەمان بۆ کراوەتەوە لەگەڵ جلەکاندا ئێستا دەڕۆین ماتۆڕەکە دەکرێن و دەبین بۆ لە سانتۆس و تێسێکیشی دەکەین بەڵێ ئێستا ئەمە ئینتەرنێتەکەی دەچینە بەشی لێجێندەری وەکو دەبینین ماتۆڕەکەمان بۆ کراوەتەوە نرخەکەی 2,235,000 هەروەها مەشە ڕەنگەکانی دەتوانن بگەڕێن ماتۆڕەکەش ناوی شوتارۆیە لێرە ئۆردەری دەکەین دەیکڕین بەڵێ ئێستا کڕیمان دەچین بۆ ناو گەراجەکە بۆ ئەوەی ماتۆڕەکەمان بێنین بەڵێ ئەمە ماتۆڕەکەمانە لە ناو گەراجەکە وەکو دەبینین ماتۆڕێکی زۆر شاز و یەحەلا ئێستا با بیوینە دەرەوە بۆ ئەوەی ماتۆڕەکە جوانتر ببینن و بزان چۆنە بەڵێ لە ماتۆڕێکی خەیاڵی دەچێت وەکو جای ماتۆڕی واز زۆر جوانە لە ماوەی ڕۆکسار گۆڕانکاری زۆریان کردووە لە دوای بایکەرەوە بەڵێ ئەم ماتۆڕەشی ئەپدەیتی بایکەرەکانە
غربي بين لكاري سندني ديانو سيو بارت اوف بايكر واتا لغال ابديتي بايكر اغانا يا بو ام سنه بتن امريكا بيس ناغا ابديت بكي خوين زياد بون بو ياريكا تنها ياري بكو بو دكريت او سايما درون بول سانتو ساغا بو ايب زاني اما تورتشي هيو تشينيا لون زيبونو لو سانتو ساغا ودا سينينو لمن لو سانتو ساكيا ارموروم ستان ماكسي ناگين دسكاري ناگين اكودا دان بينن اما دتواني لاي ديتو بوي دابني تشتري مهم نيا مشهور ناكيا وش ان لهمو ما توريك دا هيا ريسبري اما رنگا كان دتواني رنگا كي بغوري هر دور رنگا كا دتواني رشاقا بغوري لاغل سوزاكي شال دتواني بغوري و هر رنگا كخود بتاوي امیش تیگی زور جوانه امیش ویلا کانه تی نه توانی با جوانی بگارید ویلا گی جوانی تیانی با اوی رنگ که بگارید بلا سایم اما من تاها کرد در دچین لزو سانتوس اگه و دچین بلا جلو بگه که لساده چین بو نزدیکترین بینکو جلو برگه که تم پیه نشان دادین لکیو دویه و خنرخه که چنه و زنم خود تانیش دوهی بتوانن بیکرن لساده تینه نه آدابید بچی بولای ام کسا خواهی لأوتفیت آگانه اخیر دانوسه ها دیدلاین اما جلو برگه گانه بسط و نوات دولاره اما سوزاگی دکرین لبروی خو من ما تورگه من سوزا لبروی بگنجید اما من کری اگر بتانه ام کلو پلا بکرنو پارتان کما او یاری دیدلاینه بکن بماوی که کم دادوان پارگی کو بکنه و بیکرن بلسه اما تیز سیگی دکین اکو لبیرتان بید لفیدیوگان پیشو داود معنی ما خیراترین ماتوره بزنی ماتوره نویگه دگید با ماتوره اوی که 900 هزاره ایسا با من در دکید برای او هاوره ما او ماتوره نوی آوده منیش ماتوره کنکم یه نوی بزنیم کامیان خیراترین بلسه دست پیر دکین یک دو سه اگو دبین ایسا او ماتور زو در چول لپیش من گود بزنم ایسا دتوانم پیش او ماتور بدم و نزیگ بوم و لی چو ما پیش اگو بینی تن او ماتور نوی خیراتری ماتور جی تی اینی ها ام ماتور کنه کل ابدیتی بای کرگان ده هات هستا او خیراتری نو او ماتور نتوانی بگید پیه بله اوریان لیره داتی نکوتای ویدیو که جایی وادارم ویدیو که تان بدل بو بیتو سود تان لی بینی بیتو ایشالله همتان دتوانن اماتور رو بکرن بله اماتور رو یاری و کلو پلا بو کنسول نویگه اناتا با پیس فور اکس باکس وان و پی سی کمپیتر و بدا خواه با اکس باکس 360 و پیس 3 نه اتوا و اتا تنها کنسول نویگه هم دتوانن اماتور رانه بینن و تنها لانلاین نشاد دبیت جای وادار نسو تان لی بینی بیت لیره دا تینا کتای ویدیو اکا تا ویدیو دا تو خواتان لگل امیش گیم پلی لگی بچوگی من تو رکم